هاوڕێیانی هێژام کاتتان باش. هێنری کاتێ برۆسۆن لە مانگی ئۆگەستا لەدایک بووە و لە مانگی ئۆگەستیشدا کە ئەم مانگەیە بۆ هەمیشەیی بەجێمان دێڵێت. یەکێکە لە ناسراوترین فۆتۆگرافەکانی سەدەی بیستەم. زۆر شت دەربارەی وتراوە. لای من بەبێ هێنری کاتێ برۆسۆن فۆتۆگرافی لە ئاکاری ئەمڕۆدا نەدەبوو. لای کاتێ برۆسۆن وێنەگرتن ڕێزگرتنە لە بوون، وێنەگرتن ڕێزگرتنە لە واقیع. من ڕێبوا فەتاحم، بایەخم زۆرتر بە بابەتی ڕۆشنبیرییە. زۆر سوپاستان دەکەم گەر subscribe ی ئەم کەناڵە بکەن یان لینکەکەی share بکەن یان دەستم بۆ بەرزکەنەوە. ئەمانە هەموو هاوکارم دەبن لە بەردەوام بووندا. وێنەکانی ئەم بەشە تەنها دووانیان نەبێ هەموویان لە ژێر مافی copyright ا بەکاردێنم. هێنری کاتە برۆسۆن لە 22 ئۆگەستی 1970 لەدایک دەبێ، لە سێی ئۆگەستی 2004 دا لە تەمەنی 96 ساڵیدا بۆ هێجگاری بەجێمان دێڵێ. مامی هێنری کاتێ برۆسۆن وێنەگرێکی زۆر نایاب بووە. هێنری فێری وێنەکێشان دەکات، بەڵام بەداخەوە دەرسگوتنەوەی بە هێنری درێژە ناخایەنێ، چونکە لە یەکەم جەنگی جیهاندا دەکوژرێ. کارتێ برۆسۆن بە وێنەکێشان دەست بە ژیان دەکات و بە وێنەکێشانیش کۆتایی بە ژیان دێنێ. کاریگەری سریالیستەکان هەروەک خۆی دەڵێ زۆر لەسەر بووە. لە 932 دا یەکەم کامێرەی دەکڕێ کە لایکایەکی 35 میلیمەترە. لە 932 دا ڕۆبەرت کاپە دەناسێ. ڕۆبەرت کاپە وێنەگرێکی جەنگی بەناوبانگە، هەر لە جەنگیشا دەکوژرێت لە ڤێتنام. سێ ساڵ هێنری کاتە برۆسۆن زیندانی جەنگ دەبێت. سێ جار هەوڵ دەدات دەرباز بێت، لە جاری سێیەما لە 1943 دا سەرکەوتوو دەبێت. لە 1947 دا هێنری کاتێ برۆسۆن لەگەڵ چەند هاوڕێیەکی وێنەگریدا مەگنەم دادەمەزرێنن کە دیارە ئێستا ئاژانسێکی وێنەگرتنی جیهانی و بەربڵاوە. لە 952 دا کتێبەکەی، The Decisive Moment، کە من وەرمگێڕاوە بە کاتی یەکاڵا کار دەکەوێتە بازاڕ و دەتوانم بڵێم کتێبەکەی ڕای خەڵک لەسەر وێنەگرتن دەگۆڕێ. لە 1974 دا واز لە فۆتۆگرافی دەهێنێ و دەگەڕێتەوە بۆ وێنەکێشان و هێڵکاری، کە لێی دەپرسن بۆچی وازت لە وێنەکێشان یا وێنەگرتن بەخشن وێنەگرتن هێناوە، دەڵێ وازم لە وێنەگرتن نەهێناوە، وێنەگرتن تەنها وێنەکێشانێکی دەم و دەستە. کارتێ برۆسۆن دەڵێ کاتێ حەزم لە وێنەگرتن کرد کە وێنەیەکی مۆنکاچیم دی. خۆی دەڵێ باوەڕم نەدەکرد کامێرە شتێکی وا بگرێت. ڕاستیەکەی هێنری کاتێ برۆسۆن هەتاکو دەشمرێت کۆنسێپتی ئەم وێنەیە لە هەموو وێنەکانی ڕەنگ دەداتەوە. گەر سەیرێکی ئەم وێنەیە بکەین، وێنەکەی مۆنکاچی، دەبینین کە چی دی نییە پەیوەندییەک نەبێ لە نێوان تاریکی و ڕووناکی و شێوەدا، جا ئەو شێوەیە هێڵ بێت، بازنە بێت، نیمچە بازنە بێت، هەرچی شتێ بێت. ئەم کۆنسێپتە هەمیشە لە وێنەکانی هێنری کاتێ برۆسۆنە ڕەنگی داوەتە و هەمیشە کارتێ برۆسۆن جەخت لەسەرەوە دەکاتەوە. کارتێ برۆسۆن وێنەکێشراوەکانی زۆرتر سریالیست بوون، هەروەها فۆتۆگرافەکانیشی وەکو دوایی دەیبینین زۆر کاریگەری سریالیزمی لەسەر دیارە. خۆی دەڵێ، گشت ڕاهێنانم لەسەر سریالیزم بوو، تا ئێستاش تا ئەوکاتەی ئەو قسەی کردووە زۆر لە سریالیستەکانەوە نزیکم. لە ساڵی 946 دا هێنری کاتە برۆسۆن دەڵێ، کاپە پێی گوتم، ڕۆبەرت کاپە، کە دیارە هاوڕێیەکی نزیکی بووە و بەیەکەوە مەگنەمیان دامەزراندووە. زۆر ئاگادار بە، نابێ بە فۆتۆگرافێکی سریالیستەوە ناوت بڕوات. گەر ناوت بە سریالیستەوە ڕۆیشت، هیچ پێش ناکەویت. هیچ کارێکیشت پێ نادرێ. چی دەکەیت بۆ خۆت بیکە، بەڵام دەبێ بە فۆتۆجەرنالیست بناسرێیت. ئەمجا کارتە برۆسۆن دەڵێ کەپە ڕاست بوو، ئیدی هەرگیز سریالیزمم ناو نەبرد. ئەویان کاری تایبەتی خۆم بوو. کارتێ برۆسۆن چۆن مامەڵەی لەگەڵ وێنەگرتن کردووە، تەنیا 50 میلیمەتر focal length ی بەکارهێنراوە، هیچ هیچ focal length ێکی تری بەکار نەهێناوە. هەرگیز وێنەکانی نەبڕیوە، crop ی نەکردوون. چۆنی گرتوون هەروا جێی هێشتوون. هەرگیز ئای هەرگیز وێنەی ڕەنگاوڕەنگی نەگرتووە. لێی دەپرسن وێنەی ڕەنگاوڕەنگە هەر نەگرتووە سەرهەلەقێنێت. با باوەڕی بە وێنەی ڕەنگاوڕەنگ بە هیچ جۆرێک نییە. هەمووی monochrome ن. وێنەکانی خۆی نەشتۆتەوە، ناردوێتی بۆ لابێک. زۆر جاریش زۆر درەنگ وێنەکانی یا جامەکانی دیوەتەوە. ئەمجا دەڵێ هەمیشە کامێرەکەمم پێیە تەنیا لە کاتی تەراشی بەیانیاندا نەبێ. لە جێیەکی ترا دەڵێ کامێرە درێژکراوەی چاومە، بەشێکە لە چاوی من واتە. هەروەها دەڵێ فۆتۆگرافی خۆشییەکی فیزیکییە وەک ڕاوکردن، بەڵام ئێمە هیچ ناکوژین. کامێرەکەی هەمیشە بە مەچەکیەوە بووە. quality ئەم وێنەیە باش نیە لەبەرئەوەی لە ڤیدیۆیەکەوە وەرم گرتووە ئەوە خۆیەتی کامێرەکەی پێیە پیشانی دەدا کامێرەکەی چۆن بە دەستەوە بووە بە کوردیەکەی هەمیشە لەسەر پێ بووە. هەندێک بۆچوونی هێنری کاتە برۆسۆن لەسەر فۆتۆگرافی دیارە کارتێ برۆسۆن 96 ساڵ ژیاوە، وێنەیەکی بێشووماری گرتووە، بۆچوونی زۆر زۆرە، گفتوگۆی لەگەڵا زۆر کراوە، ئەوەی کە من لێرەدا نیشانی دەدەم چەند تەنیا چەند دێڕێکن، بەڵام مشتێکن لە نموونەی خەروارێک. لێرەدا دەڵێ بۆ نموونە فۆتۆگرافی چیدی نییە وێنەکێشانێکی دەمودەستی خۆڕسک نەبێ، ناشتوانی ڕاستی بکەیتەوە، یەنی گەر تێکچوو هەڵە بوو ناتوانی ڕاستی بکەیتەوە یان ئەگە حەزی لە وێنەکە نەکرد ناتوانی ڕاستی بکەیتەوە ئەگەر ویستت ڕاستی بکەیتەوە ئەوە بە وێنەی دۆم ڕاست دەکرێتەوە جارێکی دیکە دەڵێ فۆتۆگرافی ناسینەوەی دەم و دەستی یا چاوتروکاندنێکی گرنگی ڕووداوێکە لەگەڵ ڕێکخستنی وردی شێواز فۆرم کە گوزارشتێکی دروست دەدات بە ڕووداوێک گەر چرکەیەکی تێپەڕی و بگریت کە هێڵ، ڕووناکی و ناوەرۆک بە ڕێکی ڕێکخرابوون لە چێوەکەدا، ئەوا تاکە وێنەیەک لە خۆیدا دەبێ بە چیرۆکێک. ئەمجا دەڵێ، وێنەگرتن بۆ من گرنگ نییە، ئەوە ژیانە کە من سەوداسەریم. وێنەگرتن خۆشگوزەرانییە، خۆشییەکی ئینتەلەکچوەڵە. گەر هەموو شتێک لە جێی خۆیدا بێ، ڕێزگرتنە لە ڕیزبەندی واتە ڕێزگرتنە لە order. جیاوازی لە نێوان وێنەیەکی باش و وێنەیەکی خراپدا پرسی چەند میلیمەترێکە، جودایەکی زۆر زۆر کەمە بەڵام بنەچەییە. خۆشبەختیمە ئەو پەیوەندیانە بدۆزمەوە واتە کارتێ برۆسۆن خۆی بە بەختەوەر دەزانێ کە پەیوەندی لە نێوان هێڵ و شێوە و ڕووناکی و تاریکیدا بدۆزێتەوە. زۆر جاریش هەر خۆی دەڵێ وێنە نییە، کە وێنەش نەبوو وێنە نییە، ئیتر چی بکەین؟ خۆی خۆی خۆشتری دەڵێ. هەرگیز حەزی لە پۆرترەیت نەکردووە، ئەڵێ سەختترین شت لای من پۆرترەیتە. دیارە باسی زۆرە لەسەر پۆرترەیت، بەڵام دەڵێ پۆرترەیت سەختە چونکە تۆ نیشانەیەکی پرسیار لەسەر کەسێک دادەنێیت، بە وێنە دەڵێی ئەم کەسە کێیە، لە کوێوە هاتووە، لە کوێدا دەژی، شێوازی ژیانی چۆنە، لە چی دەچێ، ئەمانە هەمووی کۆمەڵێ شتێکن لە پۆرترەیتا کۆ دەبنەوە کە سەختیەکەن بۆ photographer پۆرترەیتەکە بگرێت. ئەمجا دەڵێ من ئەگە بمەوێ پۆرترەیتی کەسێ بگرم ئەبێ کامێرەکەم بخەم بخەمە نێوان کراسەکەی و پێستیەوە بە کوردیەکەی یانی ئەمەنگە لێی نزیک ببمەوە. هەڵبەت زۆر زۆر لەسەر هێنری کاتە برۆسۆن وتراوە کەسێکی وا گرنگ ناکرێ زۆری لەسەر نەوترێ سەدان کتێبی لەسەر نووسراوە چەندەها interview هەیە لەسەری بەڵام لێرە تەنها دوو نمونە دوو کەس دەهێنمەوە ئەوەی لای چەپیش ئەوە بەرگی کتێبەکەیەتی The Decisive Moment لەم بەشا بەڕاستی زۆر باسیەوە ناکەم چونکە کەسانی دی زۆر باسیان کردو دیارە بە زمانەکانی دیکە بە کوردی نا. ئەوەیان ئەهێنێ کە بەشێکی تایبەتی بۆ تەرخان بکەم. دیارە هەندێ بۆچوونم هەیە ڕەنگە جیاواز بێ لەو بۆچوونانەوەی کە کەسانی دیکە هەیانە. ئەمە ئەریخا وێنەکێشێکە کە کتێبەکە ئەم کتێبە دەبینێت بە گفتوگۆ هەیە بە تەلەفیزیۆن گەر توانیتان سەیری بکەن ئەڵێ زۆر کە من ئەوانەی لە چاوتروکاندنێکە structure ێکی وا نەک وێنەکە نەک image ەکە ببینن سەرسامە بەوەی کە چۆن کارتێ برۆسۆن بە چاو لە چاوتروکاندنێکە توانیوێتی structure ێک لە جێیەک لە شەقامێک لە پارکێک لە جێیەکی دیکە ببینێت و وێنەی بگرێت سەری دەسوڕمێ لەوە. جا ئەمەی ئەمەی دووەمیان کە خۆشترە کە خۆی دەیڵێ ئەڵێ کە یەکەم جار وێنەکانیم دی ڕاست دەبێژم خەریک بوو ببورێمەوە وتم بۆچی بۆچی وێنە دەکێشین ئەڵێ ئەڵێ فۆتۆگرافەکانی هێنری کاتە برۆسۆن خۆی وێنەکێشانە بۆ ئێمە وێنە وێناکێشین ئەگەر کامێرە بتوانێ ئەو کارە بکات جا لە سلاید دواییان پیشانێم کە کاریگەری سێرەلیستەکان لەسەر وێنەی هێنری کاتە برۆسۆن زەق بووە. ئەمەش ڕیچا ئەڤەدۆنە لەسەر هێنری کاتە برۆسن ئەڵێم مەزنترین فۆتۆگرافەری سەدەی بیستە. هەموو کەسێک مەلۆتکەی کارتێ برۆسۆنە یعنی مناڵێتی. گەر لە پیشەیەکدا پێنج فۆتۆگرافی نایابت هەبێ چاکە، ئەم، هێنری کاتە برۆسن، سەدان وێنەی نایابی هەیە، کەس ئەو تۆمارەی نییە، دیارە زۆر سەرسامن پێی. ئەریخا ئەو وێنەکێشەی لە سلایدی پێشوە ناویم هێنا، ئەم وێنەی لای چەپی کارتێ برۆسۆن دەبینێت، دەڵێ ئەم وێنەیە لە چاوی وێنەکێشێکەوە گیراوە، جا وێنەکەی دەستی ڕاستی پیشان دەدات کە دیارە وێنەی سۆغایە. ئەگەر سەیریش بکەیت کەمێک واقع بینی تایە وێنەکان لێک دەچن. هەر ئەمە نییە، هێنری کاتێ برۆسۆن وێنەی زۆرە کە پێدەچێ هەوێنی لە وێنەکێشەکانەوە وەرگرتبێت. ئەمە وێنەیەکە کە دیارە لە چاوێکی سریالیستەوە گیراوە. کەسێک لێرە پاڵکەوتووە، لێکدانەوەی زۆر بۆ دەکرێ، دەکرێ بگوترێ ئەم کەسە لێرە مردووە و ئەم بەشە سپیەش کە لێرە دەبینم ڕۆحیەتی. جێگەیەکی تەنیایە لێرە کورەیە نازانم چێ تاوەرێکە بەرز بەرز بۆتەوە و لێرەشا نەمامێک ڕواوە دیارە لێکچوونیەکەیە لە نێوان ڕەش و سپی تاوەرەکە و ڕەش و سپی ئەم نازانم چییە بەڵام تەنجرە دەرگاکان کراونەتەوە ڕەنگە کۆمەڵێک کۆشک بێ کۆمەڵێک خانوو بێ دەرگاکان کراونەتەوە زۆر لە ڕەش و سپێچن هەروەها بیجامەیە شۆرتە یەم پیاوەش تقریبان خەت خەتە لێکچوونێکی دیارەیە ئەم خەتە ڕەشەش کە لێرا دەیبینین ئاماژەم پێکرد وێنەکە کتومت دەکا بە دوو کەرتەوە وێنەیەکی زۆر سریالیستی تەنیایش تەواوی تیا دیارە. ئەگەر سەرنجیش بدەین پێشتر وتم هێنری کاتە برۆسۆن هەرگیز وێنەکانی نەبڕیوە. بۆ نمونە من بوومایە ئەمە کە لە دەستی چەپەوە هەیە ئەمەش کە لە دەستی بە پێچەوانەوە ئەمەش کە لە دەستی چەپ ئەمەی کە لە دەست چەپەوەیە ئەمەش کە لە دەستی ڕاستەوە هەیە من بوومایە لێرە بڕین چونکە بە قەناعەتی من هیچ بەهایەکی بۆ وێنەکە زیاد نەکردووە ناشزانم چین بەڵام ئیتر فەلسفەی ژیانی هێنری کاتێ برۆسۆن وابووە کە وێنەکانی بە هیچ جۆرێک crop نەکات لای گرنگ بووە کە یەکەم جار وێنەکەی چۆن دیوە هەروا بەجێ بێڵێت. ئەمەش وێنەیەکی دیکەی سریالیستی کارتێ برۆسۆنە کە کەسێکە لە فرەیمێکە لە پەنجەرەیەکەوە دەرەکەی و لەو لاشەوە کەسێکی دیکەیە کە لە فۆکەسانیە پێدەچێت لە دەرگایەکەوە بچێتە ژوورەوە دەرگاکە دوو چوارگۆشەی ڕەشی تیایە ئیتر ڕەنگە دەلاقە بن وەکو چاوی دەرگاکەی لێهاتووە کە لەگەڵ چاوی کابرایە. چاویلکەیەکی خڕی لە چاوایە کەمێک پەڕەڵیان دروست کردووە. وێنەیەکی جوانە، وێنەیەکی سەیرە. ئیتر ئەوەش یەکێکە لە وێنە سەرلسلانەی کە کارتە برۆسۆن گرتوێتی دیارە لەم وێنانەی زۆر زۆرە. ئەمە یەکێکە لە وێنانەی کە خۆم زۆر سەرسامم پێی. ئەمە ئەوەیە کە هێنری کاتە برۆسۆن باسیەکات دەڵێ چێژێکی تایبەتی هەیە پەیوەندی لە نێوان شتەکانە ببینیتەوە لە چوارچێوەی وێنەکەدا. لێرە کۆمەڵێ شتێک کە پێکەوە بەسراون. ئەم ئوتومبیلەی کە لێرە ئەیبینیم ئوتومبیلە گەورەیە، ئەمە تەرمێکی تێدایە، دیارە کەسێکە مردووە و ئەم ئوتومبیلە لەگەڵیان ئەیبەن بۆ گۆڕستان بەو ئاراستەیە. لێرەش دوو مناڵن کە دیارە لە سەرەتای ژیاندان، لێوان مردن هەیە، لێرە سەرەتای ژیانە. ئەم مناڵانە ژیان دەست پێکەن، ئەم کەسەش کە لێرە مردووە ژیانی کۆتایی هاتووە. بە دوو ئاڕاستەی جیاواز دەڕۆن، مناڵەکان بۆ ئێرەوە ئەڕۆن، ئوتومبیلەکە بۆ ئێوە ئەڕوات. مناڵەکان یاری بەم ویڵە ئەکەن، ئەم ویڵە زۆرتر هێمایە بۆ کات، واتە کات بەردەوام دەبێت، کاتی ئەم کۆتایی هاتووە، ئەو کەسەی کە مردووە کاتی مناڵەکان بەردەوامە ئەگە مناڵەکانیش نەمێنن کات هەر بەردەوام دەبێت وەکو دەیبینیت پەیوەندێکی زۆر داینامیک لە نێوەکان لە نێو شتەکانە هەیە خۆتوانی لێرە سەرنجێک یا هەڵوێستەیەک لە composition یا پێکهاتەی وێنە بگرین ئەویش ئەوەیە composition ی نایاب ئەوەیە کە شتەکان ناو شتەکانی ناو وێنەکە ناو فرەیمەکە هەموو پەیوەندن بەیەکەوە ئەم وێنەیە وایە جا کارتێ برۆسن هەندێک وشەی هەیە کە بۆ ئەو وێنەیە دەگونجێت لێرە من وەرم گێڕاوە بۆتان ئەخوێنمەوە. کاتێ برۆسۆن دەڵێ هزری نوێ لە ژیاندا نییە، ئەوەی هەیە ڕێکخستنەوەی نوێی شتە. هەموو شتێک نوێیە، هەموو شت هەموو ساتێک نوێیە. ژیان هەموو ساتێک دەگۆڕێ. جیهان هەموو ساتێک دەئەفرێنرێ و هەموو ساتێکیش تێک دەدرێ. ئێستا لەم وێنەیە بۆ بە نیسبەت ئەو کەسەوە کە مردووە ژیان تێک دراوە، بە نیسبەت ئەم مناڵانەوە کە یاریەکەن جیان ئەفرێنراوە، ژیان ئەفرێنراوە. مردن لە هەموو جێیەکە، هەر کە لە دایک بووین. هەڵبەت شتێکی جوانە ئەم مردن و کارەسات بە جوان دانێ. ژیان هەمیشە دوو پۆڵە، یەکێکیان بێ ئەوی دیان نابێ. ئەم گرژبوونەیە کە من هەمیشە دەجوڵێنێت. زۆر جوانە. ئەم گرژبوونەی ژیان لە نێوان مردن و لەدایکبوونە، لە نێوان تێکدان و دامەزراندنە، ئەڵێ ئەمانە منە جوڵێنن، دیار هەستێ جوڵێنن. کەسێکی وەک هێنری کاس برۆسۆن کە فۆتۆگرافەرێکی زۆر نایابە، هەروەها هونەرمەندێکی نایاب و ئینسانێکی مرۆڤ دۆستیشە، ئەهێنێت ئێمە کۆپی بکەین. لێرەدا دوو وێنە، وێنەی دەستی چەپ وەک دیارە وێنەیەکی زۆر ناسراوی هێنریکاتە برۆسۆنە، وێنەی دەستی ڕاست خۆم گرتوومە، دیارە بە هەوێنی کاتێ برۆسۆن لە دوو چەرخی جیاوازا، لە دوو سەدەی جیاوازا، لە دوو کاتی جیاوازا، من لەندەنە ترافڵگەر سکوێرە وابزانم وێنەکەی و مەکسیکە کە بە هەڵا نەچووبم ئەو مناڵە وێنەی نەنکی ئەگوێزێتەوە کاتێ برۆسۆن دەڵێ لەزەتێکی یاومەتێکە کە من پەیوەندی لە نێوان ئەو شێوانە و ئەو هێڵ و ئەندازیاریانە بدۆزمەوە لە وێنەکەدا دراون. ئەمە وێنەیەکی دیکەی کارتێ برۆسۆنە لە دەستی چەپەوە، وێنەیەکی زۆر ناسراوێتی. ئەو وێنەی ئەم خانمێکە کە دایۆگنەڵی بڵین لە گۆشەیەکەوە بۆ گۆشەیەک دانیشتووە لەسەر کورسیەک، وێنەکەی دەستی ڕاست من گرتوومە، دیارە بە هەوێنی ئەو لێرە جیایی هاوڕێیەکم. لەسەر ئەو کورسیانە دانیشتووە. وێنەکان جیاوازن، بەڵام کە من ئەو وێنەیەم گرت کارتێ برۆسۆنم لە خەیاڵا بوو. ئەمەش وێنەیەکی دیکەیە، وێنەیەکی زۆر ناسراوی کارتێ برۆسۆن لە دەستی چەپەوە دراوە. لە دەستی ڕاستە وێنەیەکە من گرتوومە لە های پارک. ئەمە جیاییە لێرە دووگیانە ئێستا شانۆ دوو ساڵە لە وێنەکەی منا دیارە جیاوازە بەڵام هەردووشیان دەتوانی بڵیت کە پشتیان بە leading line گرتووە ئەم هێڵانە ئەم هێڵانە بۆ سەری کابرا دەچن ئەم هێڵانەی منیش لێم لای من fence ەکانە لایان درەختەکانە بۆ جیایی دەچن من ئەم پیاوە دیارە زستانێکە و چەترێکی پێ بۆی خۆی پارێزێ و ئەم کڵاوە لەسرە ئەم شەپقەی لەسرە جیایی دووگیانە ئەوەش مانایەکی کەیە کە من داوام لێ کردووە وەکو پرۆفایل بۆستێ بۆ ئەوەی کە دەکەوێت دووگیانە ئەوەش جۆرێکە لە کە پێڵێن celebration of life یا ئاهەنگگێڕان بۆ ژیان ئاهەنگگێڕانە بۆ ژیان وێنەکان هەردوو لە یەکەچن بەڵام دیارە مانایان جیاوازە. کارتێ برۆسۆن تەنها فۆتۆگرافەر نەبووە، تەنها هونەرمەندیش نەبووە، بەڵکو کەسێکی مرۆڤدۆست بووە. هەمیشە ژیان و مرۆڤی بەرز نرخاندووە. دەتوانم بڵێم تا ڕادەیەکی زۆر فەیلەسوف بووە، کامێرەکەی بەکارهێناوە بۆ دەربڕینی ڕای خۆی یا دەربڕینی ناخی خۆی بەرامبەر بەو شتانەی کە لە دەوروپشتین. ئەمە وتەیەکی زۆر ناسراوێتی کە دیارە هەرچەندە لە ناوەرۆکی وێنەگرتنا دەیڵێ کە وێنەیەک ئەگری ئەگەر لە کیسێ چوو ئیدی ئەڕوات بۆ هەمیشەیی لە جێیەکی تریشا دەڵێ کە وێنەیەک ئەگری دێکێکی کەشەگری ڕەنگە وێنە باشەکە لە ناوەڕاستا بووبێت ئەم ئەم وتەی لێرەدا ئەڵێ ژیان یەک جارە کە تێپەڕی بۆ هەمیشەیی تێدەپەڕێ. من زۆر سوپاسی ئێوە دەکەم کە تاکو ئێستا لەگەڵما بوون. هەتاکو بەشێکی دیکە هەر شاد و بەختەوەر بن. لەگەڵ ڕێز و خۆشەویستی ڕێبوار فەتاح.